یەکێتی و پارتی دوا هەڵوێستی خۆیان لەبارەی یەکلاکردنەوەی پۆستی سەرۆک کۆمار ئاشکرا دەکەن. ململانەکان بۆ بەدەستهێنانی پۆستی سەرۆک کۆمار تا دێت زیاتر دەبێت و ئەندامێکی مەکتەبی پەیوەندیەکانی پارتیش دەڵێت ئەوەی لە بەغدا نوێنەرایەتی کورد بکات دەبێ هەوڵ بدا لە ئاسدا خوازیەکانی ئێمە بێت و دەشڵێت تێبینیمان لەسەر پۆستی سەرۆک کۆمار هەبووە. مەسەلە پۆست نییە، بابەتی پۆست وەسیلەیەکە بۆ جێبەجێکردنی ئەو داخوازیانەی خەڵکی کوردستان. پێمان وایە ئەوانەی نوێنەرایەتی ئێمە ئەکەن ئەبێ هەوڵ بدەن لە ئاستی ئەو داخوازیانی ئێمە بن، لە ئاستی ئەو گرفتەکانی ئێمە و بەغدا بن بۆی بتوان چارەسەر بکەن. ئێمە تێبینیمان هەبووە، مەسەلەن سەرۆک کۆمار حامی دەستوور بووە، زۆر دەستوور پێشێرکراون کە پەیوەست بۆ ببار پەرژەوەندەکانی هەرێمی کوردستان و هەتا وەزیرەکانیش ئەبێ لەسەر ڕابوەستین، ئەوەی کە پەیوەستە، یعنی پەیوەستە بە هەندێک بابەت کە دەبێتە خۆکاری چارەسەرکردنی گرفتەکانی ئێمە و بەغدا بێ لەسەر ڕابوەستە. ئەندامێکی مەکتەبی سیاسی یەکێتیش دەڵێت یەکێتی و پارتی هەمیشە ناکۆچیان هەبووە و دوازار لەسەر مێزی گفتوگۆ ئەو ناکۆچیانە چارەسەر کراوە. من پێم وایە مەوزوعی سەرۆک کۆمار ئەو پارتە بەلایەکدا دەکەوێت کە شیعەکان ڕێککەوتن لەسەر یەکێک بۆ سەرۆکی ئەنجومەنی وەزیران دەڵێت. ئێمە پارتی هەموو جارێ ناکۆچی زۆر تۆخمان هەبووە لە کاتێک کە گەیشتۆتە خەتێکی سوود دانیشتن لە دەوری مێزێکی خڕووکەکاتی. هەرێمی کوردستان ڕوبەڕووی چەندین قەیران بۆتەوە، لەوانە دارایی و سوتەمەنی، بەڵام یەکێتی و پارتی ململانەکانیان بۆ بەدەستهێنانی پۆستی سەرۆک کۆمار بەردەوامە و لە پێناو پۆست و پارە پشتیان لە جەماوەرەکەی خۆیان کردووە. عەبدولوهاب ئەحمەد کێنێن، هەولێر.